سەبارەت بە ڕووداوەکەی دوێنێ سەعات سێ نوێ تەلەفۆنێکمان لۆ هات بە ناوی کەسێکی بە حسابی خۆی حاجیە و زێڕینگرە، داوای خواردنشی زۆری کرد لۆ 35 عایلەی، هەر عایلەی پێنج شەش نەفەر بیت. وەڵا ئیدی ئەمیش گوتم بەرنە مەتعەمێ با لەوێن دەر لەسەر سعرەکان شتەکان پێم گوتی ناوە من حاجی فلان کەسم خەڵکی دیانامە مشتەری تومە هاتوو مەتعەمی تو نانم خواردێ بەو شێوەی. ئیدی وەلحاسڵ قەناعەتی پێی نام کە خواردن لۆ دابنێم لۆ سەعات شەشی لە کاتی مەلا بانگدانێ. ئیدی خواردنەکانم دانا، تەلەفۆنم لۆ کرد گوتی دە دەقەیت کە دێم. وەڵا منیش گوتم باشە چاوەڕێم کرد هەتا هات. وەڵا ئیدی چاوەڕێم کرد بۆ سەعات حەفت هەر نەهات، بۆ حەفت و نیو هەر نەهات، بۆ سەعات هەشت تەلەفۆنم لۆ کرد تەلەفۆنەکەی داخرابوو. پاش خواردنەکەی گوتی تەکسیەکم ئەوێت لۆ هەولێرێ. بچی هەندێک ئەشیام هەیە بچی بینتەوە، ئەشیای سیارەیە، ئەشیاکە بینتەوە و بێتەوە. ئەمەش برادەرەکەم هەیە خواردنشتی لێرانە تەوزیعەکە بە سیارەی خۆی. تەلەفۆم لۆ کرد گوتم مەوزوعە چی وا هەیە؟ کابراکە ئیدی تەکسی پێویستە. وڵاویش فەقیرە چوو بۆ هەولێرێ. لەوێ دەرش بە ساق تەکسیەکەی گوتبوو 700 بڕۆ مازدی مۆڵی کەسێک دە 700 هەزاری بدێ وچی ئەشیاکان چی ناوە پارەکەتم وەدەمەوە.